عولەما ئەفەرموون یەک دەرەجە کەمتر لە ئیلهام کە خوا ئەیبەخشێ بە ئینسانی موسڵمان و دڵی ڕۆشن ئەکاتەوە بریتیە لە فیراسەتی ئینسانی موسڵمان و چاوکراوەیی ئینسانی موسڵمان. ئەنەس ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ داستانێکمان بۆ ئەگێڕێتەوە ئەلێرەوە تۆ لە فیراسەتی موسڵمان تێ ئەگەی. ئەفەرمێ ئەنەس هیچ کەسێک نەبووە بە ئەندازی هاوەڵانی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم فراستیان بەهێز بێ. هەموو فراستێکیان صادق وەکو خۆی ئەهاتە دی. ئەنەس ئەفەرمێ جارێکیان بەرەو لای عوثمانی کوڕی عەفان ئەڕۆشت. عوثمانی کوڕی عەفان خەلیفەی موسڵمانانە. ئەڵێ لە ڕێیا ئافرەتێکم بینی جەماڵی ئافرەتەکە سەرنجی ڕاکێشا. چوومە خزمەت سەیدنا عوثمان فەرمووی يدخل علي أحدكم وأثر الزنا ظاهر على عينيه. هەندێک لە ئێوە یەن بۆ لای من ئاسەواری زینا بە چاویانەوەیە. ئەڵێ وتم ئەی هاوار ئەی عوثمان وەحید بۆ هاتووە لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم چۆنت زانی؟ فەرمووی نا لكن تبصرة وبرهان وفراسة صادقة. ئەمە چاوڕۆشنیەکی خوایە کە چاوی ئینسان ئەکاتەوە و دەلیل و بورهانی ئەداتێ و فراستێکی ڕاستە. بۆیە ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە باسی هاوەڵانی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ سەیدنا ئەبوبەکر لە هەموو کەس زیاتر فراسەتی بە قووەت بوو. خۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دوای خۆی کەسی دانەنابوو ئەوەی بێتە خەلیفە، موسڵمانان خۆیان هەڵبژاردنیان کرد، کارەکەی بەجێهێشت بۆ خەڵکی موسڵمان، کەچی ئیمامی ئەبوبەکر ئاوای نەکرد، لە دوای خۆی ئیمامی عومەری تەعین کرد. علەما ئەفەرموون هیچ فیراسەتێک نەبووە بە ئەندازی ئەو فیراسەتەیە دەقیق بوو بێ کە ئیمامی ئەبوبەکر ئیمامی عومەری دانا، چونکە ئەیخوێندەوە کە ئیمامی عومەر چی ئەکات و چ خزمەتێ بە دین ئەکات.